ئازیزانمان لە تەوەری یەکەمدا لەگەڵتانین و باس لە گرنگی مەلەکردن و هەروەها یاخود کاریگەریەکانی ساونا و مەلەکردن دەکەین لەسەر جەستە. بزانین مەلەکردن چ کاریگەریەک لەسەر جەستە دائەنێ و پێویستە لە چ تەمەنێکەوە فێر بکرێین؟ ئایا گرنگە هەموو تەمەنەکان فێری مەلەکردن ببن؟ بەڕاستی لە ئێستادا وەکو دەزانین چەند ساڵێکە ڕووداوەکانی خنکان لە هەرێمی کوردستان زیادی کردووە، بێگومان ئەبێت ئەمیش ببێت پێویستیەک و گرنگیەک کە لە خێزانێکدا هیچ نەبێت یەکێک مەلەکردن بزانێت بۆ ئەوەی لە حاڵەتێکی لەناکاودا لە گەشت و سەیرانەکاندا یاخود هەر بابەتێکی دیکە بێت سوودی لێ ببیندرێت و هەروەها بتوانرێت فریای کەسانێک بکەوێت کە لەژێر مەترسیدان. باس لەوەش دەکەین بزانین ئایا ساونا لە چ کاتێکدا پێویستە و بۆ چ کەسانێک پێویستە ساونا بکەن و ئایا هەموو کەسێک گرنگە ساونا بکە یاخود ئەو کەسانێک کە کاریگەری خراپ لەسەریان دائەنێت کاتێک ساونا دەکەن کێن؟ گفتوگۆی زیاتر لەسەر ئەم بابەتە دەکەین و باس لە گرنگی مەلەکردن دەکەین و جۆرەکانی مەلەکردن دەکەین بە میوانداری زۆر بەڕێز گۆران کەمال ڕاهێنەری مەلەوانی کە لە ستۆدیۆ لەگەڵماندا. بەخێر بێی. زۆر سپاس. مامۆستا گۆران با لەوە دەست پێ بکەین بزانین ئایا مەلەکردن پێویستە لە چ تەمەنێکەوە فێر بکرێت و مەلەکردن ئەوەندە گرنگە هەموو وەرزەکان بکرێت یاخود نەخێر ئەوەی کە هەیە لەناو خەڵکدا زیاتر لە وەرزی هاویندا ڕووی تێ دەکەن تەنها لە وەرزەدا گرنگی هەیە؟ بەڵێ خۆی مەلەکردن دوو جۆری هەیە بۆ منە جۆرێکیان ئەو هاوڵاتیانەی کە بۆ هەر بۆ کات بردنە سەر یەن بۆ مەلەوانگە لە بەس لە هاوینایەن یانی من خۆم لە مەلەوانگامەوە نزیکەی 27 ساڵ ناو مەلەوانگەیام و ڕایەنەرم و چاودێرم لەگەڵ خەڵکە هینمان هەیە کۆیان کۆتاکمانە بینیمە کە خەڵک چۆ هاوڵاتیان چۆنی وەکو تەمەنەکان کێشەنی هەر تەمەنەبێ بۆ فێربوون بۆ فێربوون بۆ کێشەنی ئەگەر شش ساڵ بێ مناڵ لە شش ساڵ وێسە من بۆ خولی فێربوونم کرۆتەوە ئیمساڵ لە شش ساڵیەوە من مناڵەکە ناونووسەکەین هەتا 14 ساڵ ئێمە فێرگەکەشمان درێژخایەنە یانی سە من ئەی وایەڵێ بە چوار ڕۆژ فێری مەلا بێ بە پێنج ڕۆژ یان بە دە ڕۆژ فێر ئەبێ بەس ئەو فێربوونە نییە کە تۆ سیقەی پێ بکەی لە هەموو شوێنەکان مەلە بکە یعنی تۆ گەپت دە مەتر بڕۆیان تۆزێ لە ئاوەکە بۆسێ ئەمە نییە چونکە مەلەوانی پێویستی بە لیاقەیە پێویستی بە سورعەتە پێویستی بە تاقەیە بە تەحەمولە لەگەڵ تەکنیکە تەکنیکەکە لەمووی گرنگترە لەبەرۆ مەلەوانی لە سا شەستی تەکنیکە ئەو چوارەشیش تەوزیع ئەبێ بەسە ئەمە بۆ کەسێکی یاریزان کە بڵین پێڵن یاریزان بەس ئەگەر بێ یەکێک فێری مەلە بێت وەکو مناڵ تەمەنی شش ساڵ ستانداردی جیهانی شش ساڵ باشە چوار ساڵ هەیە ئەڵێ چوار ساڵ بۆ نمونە چۆن فێرە بێ لەگەڵ دایکیا ماسە مەلەوانگەی سە خۆتانزان زۆر زۆر بووە مەلەوانگەی هەم خانمانیش هەیە هەم پیاوانیش هەیە ئەو کاتە دایکەکە یان باوکەکە ئەم مناڵە بەرێ لە مەلەوانگەیەکا لەگەڵ خۆی ڕایبێنێ لە تەمەنی چوار ساڵی چونکە ئەم مناڵە چوار ساڵیە جەستەی گەشەی کردووە هزری گەشەی نەکردووە یعنی بڵێن ترسی نییە لەمەی تەنکە قوڵە مناڵش هەروکە خۆتان زانم ئەو تاقی لە مناڵە هەیە لە تەمەنێکی کەسێکی سی ساڵ چل ساڵیان بیست تۆ تەمەنێ تا سەرکەوێ ئەو وزەیە کەمە بێتەوە لە لەشتانی ئەو تاق و تاقەتە نیە مناڵ وانە مناڵ جموجوڵێکی زۆری هەیە یەعنی مناڵ لە شەش ساڵیا زۆر باشە بێتە لای ئێمە وەکو ڕایەنەرێ ئەگەر پێشتر دایک و باوکەکە خۆیان ڕایانە نابێ لەگەڵ ئاوا تەبعەن هەیە زۆر ماڵ هەیە باخیان هەیە یعنی لە باخکە زۆر جایسە من مناڵم بۆ پێم ساڵ خۆی ترسی شکاوە هیچ کێشەیەکی نیە لە یەک مەترێکا خۆی هەڵا تۆزێ بە مەلا ڕۆ پێڵم ئەڵم چۆن ئەڵێ من هەر لە مناڵی دایکم یان باوکم لەگەڵ ئاوا ڕایە ناوم ئەو زۆر ئاسانترە بوو بۆ من ئەتوانم لە تەمەنی ئەو تە شەش ساڵەی کە هاتۆتە لای من هەم زوو فێرە بێ هەم لەگەڵ فێربوونەکەشا ئەگەر حەزی پێ بێ خولیای پێ بێ ئەتوانێ وەکو ئەکادیمیەکە دەست پێ بکا یعنی سە من یاریزانمان هەیە بۆ نمونە هەر لەو فێرگەیە سە ئەکادیمیە ئێستا بەتاڵ ئێستا لە یعنی ساڵێکیان دوو سێ ساڵەمە پێشوو هەر لێرە بەرنمێکتان کرد لە ناو مەلەوانگەکەیا کاک دانیار وازان هات مناڵی ئەگوتم ئەمە تازە فێر بووە دەیستە یاریزانە بووە لەبەرەوە بەردەوام بووە لە زستان و لە هاوینۆک جەنابی شارە بێ ئیلابێ لە هاوین بێ نا تۆمە وەرزشە خۆمە شتێک نییە بڵێ وەڵا بەس بۆ فەسڵیان بۆ وەرزە بەس ئیسە هاوڵاتیان بەعام ئەمەیان نەکرۆ بەوەی کە بڵێن وەکو وەرزشێکی تر بەکاری بێنێ سەماسا هەیە لەش جوانیەکە هەر بۆ جسمی خۆشە چێ بەس هەر بەردەوامە لە زستان و هاوینە چێ کێشەی ئێمە لەم وڵاتە ئەوەیە ئەڵێ مەلەوانگەکە ساردە ئێ مەلەوانگەی وا هەیە بۆ نمونە هەر یعنی دەرەجەی سیە سیویەکە ئاوەکەی لە زستانە لە هاوینیشە هەر ئەوە خۆ دەزانانی ئەبێ جەوێکی فێنکی هەبێ. یعنی کێشە نیە وەکو حەمام وایە یعنی هەم حەمامی تیا هەم ساونایە هەم چاگوزیە هەم بۆ نمرە حەمام تورکیە هەم مەلەوانگەکەیشە ئێستا هاوڵاتیان خۆ هەر سیارەیان پێ هەر لەگەڵ چوە دەرێ سەر چەندرا سارەکەی سەرمایشی ناوێت چا مناڵەکان وتمان لە شەش ساڵی باشە وەکو فێر بێت ئەگەر بیەوێت لە شەش ساڵی فێر بێ وردە وردە تەکنیکەکانیش فێر بتوانێت لە ماوەی پێ ساڵ شەش ساڵە بێ بە یاریزانێکی باش و پێشکەوتوو لەبەرئەوە ئەمە ئەگەر بیخەیتە سەر ئەوەی بلین بە قانون یان بە یاسایەکە یان بە تەکنیکێکی و بێ بە یاریزان چکا مەلە زۆر قورسە مەلە یان چەند هات کتێبی لەسەرە چەنەها ڕایەنە لە جیهانە لەسەری ئیشەکەن وەرزشێکی ئۆڵۆمپیە ینی ئۆڵۆمپیاتە چەند ساڵان چوار ساڵ جارێ ئۆڵۆمپیات دەگرێت مەلەوانی باشترین بینەریە زۆر جار پێش لە دوای دوو گۆڵی و یاریەکانی تر. باشە پرسیارێک جیاوازی چیە لە نێوان کەسێکا کە بە ئەکادیمی فێرەبێ یەکێکیش خۆڕسکانە ڕەنگە لە چەم و دەریاچەکانا باوکی فێری کردبێ؟ عەشوایی. بەڵێ. ئەوەی کە بە ئەکادیمی فێر ئەبێت چوار نوع مەلە فێرەبێ لەگەڵ چوار نوع مەلەکە سیباقی پێکە لەگەڵ سیباقەکە بۆ نمونە تەدریبەکانی زۆرە بە کۆرس تەدریبەکە سە من یاریزانمە بە کۆرس تەدریبەکە مەسە ئیمڕۆڵم بەس ئەوەم بۆ بکە بەیانیڵم بەس ئەوم بکە جا چوار مەلە هەیە ئەم مەلەی خۆمان کە پەپولە مەلێ بە دوو دەسە ڕووی هینمان بڵێن مەلەی سربەستمان هەیە مەلەی سنگەمەلەمانی پشتەمەلە ئیتر ئەوەی کە زۆر زۆر شارەزایە بێ لە مەلەوانیان لە یوتوب بابینی بێت یان لە کەناڵەکان ئازانە چوار نوع مەلەکە یاسایەکەی چۆن ئەمەیە کاڵێ سا هەشتای ماسولکە جوڵێنە کاتۆ مەشقەکەی ئەمەیە ئەڵێ کاریگەریی باشی هەیە یانی سوودێکی باشی هەیە بۆ ماسولکەکان سوودێکی باشی هەیە بۆ ئێسکەکان سوودێکی باشی هەیە بۆ چەوری جگەر سوودێکی باشی هەیە بۆ دڵ لەبەرە دڵ ماسولکەیە تۆ ئەگەر لە ڕێی ئەو وەرزشەوە نەیجوڵێنی ناجوڵێ ئەمەیە کاڵێ بۆ لایەنی دەروونی سوودێکی هەیە یان بۆ نمونە بۆ ئەو خانانە بۆ دەمارانەی مێشک سوودێکی هەیە کەسێک کە مەلەوانە بەتەڵە یان چەند ساڵە مەلەوانە یان بەردەوامە سەیرەکەی ئاوە سەی تەمەنی کەی ئەگەر حەفتا ساڵ بێ وازانی 50 ساڵە ئەگەر چل ساڵ بێ وازانی 25 ساڵە بۆ ئەم لەناو ئاوایە معدل پاکە معدل شێدارم ئاوە معدل مەشقی تیاکە معدل خواردنێکی سیستەم بە سیستەمێکی باش خواردنە خوا بە سیستەمێکی باش تەمرینەکە بە سیستەمێکی باش ئەش ئەخەوێ تۆم ستایلۆ ڕێک کردەوە کەواتە تەندروستیشی باشە بێ. باشە گە مەبەستت لەوەیە یانی ئەوەی کە بە ئەکادیمی فێر نابێ پێچەوانەکە یانی سوودی لێ نابینێ؟ زۆر نییە سوودەکەی چۆنە بۆ نمونە ئەگە من من ڕۆژانە ڕاکردن کەم دە کیلۆمەتر ڕاکەم توانای دە کیلۆمەترم هەبێ وزەیەکی باشە سوتێنم کالۆریکی باشە سوتێنم لێدانی دڵم باشە چێتە 120 130 کورە زیاتریش لەوە کەسێکی تریش هەر ڕاکردنەکە بەس ئەڕوا ئەوەسێ تۆزێ دانیشێ هەڵەسێتەوە تۆزێت ئاوە خوات کورە ئەڵێ نایکەم تازە بەیانی یەمەوە ئەمە سوودەکەی ئەیگەیەنێ بەس کەمترە کەمترە کە تۆ کەسێک ئەکادیمی مەلاکە هەفتەی چوار ڕۆژ تەمرینی هەیە زستان بێ هاوین بێ مەشقەکانی جیاوازە مەجموعە ئەجیزات هەیە بەمانە تەدریبەکە ئەمجا هەم ئەبێ کوالێتی ئاوەکە باش بێ بۆ مەشقەکەی عەینەک لە چاوەکە مەسە کڵاو لە سەرەکە جلی هینی خۆی هەیە مەجموعەیە ئەجیزاتێکە تەمرین پێکا بۆ قوتە وەزائیدەن تەمرین ڕاکردنەکە پەتپەتێنەکە نەرمە ئاسنێکەکە یانی زۆر نەک ئەوەی بۆ دڵ بۆ دڵ جسمی ئاوای لێ بێ و ناتوانێت قورسە بێ لە مەل ئاوە ناڕۆ قوتەکە بەس بۆ قوت مەسە stretching ەکە تەدریبی ترەکە ئەمجا بەرنامەیە هەیە بە دوای معلومات ئاگەڕێ ئەمەیە کەی بینیڵێ ها سەری جسمی زەرک و جوانە جا جسمی مەلەوان ئەمێنێتەوە وەکو یاریەکانی تر نییە ئەمجا پێکانی کەمە تۆ ئاو کێشی خۆ ونەکەی لە ئاوە وەکو یاریەکانی تر نییە ئەمجا ئەو ئاوە کە تۆ مەلەوێن تێکە دەست و قاچ تەجوڵێ لەگەڵیە کار و کاردانەوە کار مەلەکەی کاردانش ئاوەکەی لەگەڵیشی تۆ دژایەتی ئەم ئاواکەی ئەبێ لەو بەقوەتر بی مەقسەد سیباقتان بینی بەلام جەنابتان لە لەگە فیکەکەیە کە ئەڵێ ئامادە دەرچوون چ فەرتەنەیەک ڕووە لە ناو ئاوەکەیە بۆ منافەسە جا سەیری کە دوای ئەگەر بێت و چێکێکی لێدانی دڵی کەی لەوانەیە بچێتە 150 140 بۆ ئەمە باشتر خوێنە ڕوا بۆ مێشک و باشتر دڵی لێدانی دڵی بە قوتە بێ ئەمەیە کاریگەریەکەی هەیە مەلەوانێکی ئەکادیمی پاڵەوانێک بەس لە وڵاتی ئێمەیە کەمە ئەو پاڵەوانانە ئەوەی کە هەبێ ڕانە ڕێژەیەک بێ ئیسا من بۆ من ئەکادیمیەکم هەیە کە شەش ساڵە حەوت ساڵ لەگەڵ مەجموعەی یاریزانە خەریکم هەمووی توانیمە پێنج بۆ شەش دانە دروست کەم لەوە بۆ کاتەکەی خۆی هەیەتی حەزەکە کاتی باوکی نییە کاتی دایکی نییە کاتی هاتنی بۆ مەزبەح نییە زۆر جا بۆ نووسمە یاریزانم هەیە بەتەڵە تەلەبەی شەشە. لەوانەیە بڵێ مانگێکشە دوو تەمرین نەکردوە ئێمە ئاستی دابەزێ دوای ئەوە یەتەوە مانگێکی ترێوێت تا چکا بە یاریزانی پاڵەوانێتیە مانگێکی ئەوێت تا تۆ سەر تایمی خۆی ئەمجا ئەو هاوڵاتانی بۆ منە کە تۆڵی ئاوا هەڕەمەشیان بۆن بۆ خۆشی خۆیان بۆ ئەشوایەکە هەم هاتنی بۆ مەلەوانگە ساوناکردن چاکوزی مەلەکردن هەر هەمووی بە پێچەوانەکەوەیەکە بە پێچەوانەکە بۆ نمونە چۆنمتان ئیشارەتان پێ لە سەرەتای بەرنمەکە باسی سوودی ساونایان بۆ ساونا چۆن سوودی ساونا بۆ ئەو کەسی کاچێ ساوناکە خۆی تەڕەکە چێتە ساوناکەوە تۆ حرارەی لەش و دابەزیوە مەسە چی ئاوێکەکەی بە خۆتە شانزەیە پلەکە یان بیستە یان 23 ئێ تۆ ساوناکە سەتە پلەی سەتە ئەشتە ژوورەڵە بۆ گەرم نییە. کەواتە باشە بەکارهێنانی ساونا چۆنە بێ پێش مەلەوانی یان دوای مەلەوانی یان چەندێک لەناو ساونایە بێ بمێنیتەوە؟ خۆی ئەو ساونایە بۆ وڵاتە ساردەکان زۆر کراوە کاتی خۆشی لە وڵاتی نەرویج و بەڵام ئێستا لە هەموو مەلەوانگانیشا هەیە. ئیسا هەیە بۆ تیجارە دەوەرە من مەلەوانگەکەی ئێمە بۆ نمونە ساونای تیا نەبێ هەڵمی تیا نەبێ چاکوزی تیا نەبێ کابرا بەس نایە بۆ مەلەکە چونکە لەوانەیە هەر مەلە نەزانێ یان بۆ کات بردنە سەر زیاتر بۆ کاتەکانیان نەکوژ ساونا بۆی هەر هاوڵاتیانیش ئاشنا بنیانەوەشی کە گوێی لە منە کە هاتیت کاتێک هی بۆ مەلەوانگە بە هیچ شێوە خۆ تەڕمەگە هیچ خۆ تەڕمەگە تۆزێ سەرە تەرکە بچۆ ساوناکەەوە لەوێ کاتێکی تایە بە لمە ئەوە دابەزێ یەک چارەک تهدید کراوە یەک چارەک زیاتر نیە سەعاتێکی نیە یەک چارەک ئەو چارەکە بڕۆ سەر تەخت بڵێن سێ بەشی هەیە سەرەوە دانیشە کە زانی و بێتاقەتی گوت چکا گەرمی لێدانی دڵ بەرز ئەکاتەوە. بەس وەزم هەم دارمان هەیە هەمیش هەڵممان هەیە ئەو جیاوازی هەیە؟ بوغار جیاوە هەڵمەکە جیاوازە مەسەد ئەمەی ساوناکە وشکەی ساونای وشکی ئەوەی تەختەی ئەوی تریش بڵێن هەر هەڵمە بوغارە بۆ پێستە لێ جا زۆر کەس هەیە بۆ لای منەڵە مامۆستا گۆران ساوناکە بۆ نە ئارەقی چاکم پێەکە ئەو ئارەقی سەر پێستە ئەو چەوریە ناسوتێنێ کە لە ژێر پێستەکایە ئەو بەس بە وەرزش ئەو چەوری خەزنە کە تۆ لە ڕێی خۆراک و خواردنەوە خەزنە کردووە. بە کوردی بۆ زەعیف نابی خۆ بخەڵەتێنی. ئەمە یەک مانەوەیشی زۆر بۆ کەسانی کە نەخۆشی درێژخایەنیان یان نەخۆشی دڵیان یان نەخۆشی بۆ نمونە بورانەوە گەشکەیانە فیان ئەمانە ماقول نیان ئەبێ حەزەرکەن بە تایبەتی نەخۆشی دڵ چونکە کە کەسەکە دڵی زیاتر لێدانی دڵی زیاد دەکات چکار لە گەرمیە لە گەرمیە لێدانی دڵ زیاد دەکات لە وەرزشکردنا لێدانی دڵ زیاد دەکات لە شوێنیشی بە بەرزابڕی لێدانی بە تەمەنەکان لێدانی دڵیان زیاد دەکات تۆ ئەو کەسێکێتە ساوناوتمان سەری تەرکا بچێت چارەگە دانیشێ گەبتوانێت دەبێ ئەوش لەگەڵ خۆیان بەرێت جارجارێک قومقوم بیخوا چکا و ڕێژە ئاوی لە لەشی دەرەچێ بۆی تەسی لەسەر گورچیلەکانی نەکە ئاو بخواتەوە باشتە هەیە معەدەلیت هەیە هەفتەی سێ جارێ هەیە ساڵی جارێکێ ئەمە سوودەکەی لە کوێیە من بە جەنابت دەڵێم من ساڵی جارێ ساوناکەم سوود ئەگەر سوودی شێبێ بەو من بڵێم سوودی هەیە باشە سوودەکەی چییە هەیە لە چلێ هاوینە سە حالن تەبعەن دوازە سێ چوار ڕۆژە لە هاوینە بەڵێ جەوی دەرە زۆر گەرمە باشە ساونا ڕێژەی ساونا کەمە ئەوەی کێ بۆ ساونا کەمە ینی خەڵکێک هاوڵات زیاتر لە زستان ئەیکەن هەشمانە لە زستانە وەرزشکارە بۆ نمونە پێکانێکی یان بۆ نمونە پشتێشەیەکی لەگەڵایە ماسولکەیەکی گرژە ئەچێتە ناو ساوناکەوە یەکسەر گەرم نابێ لەبەرەوە جەوی دەرەوە ساردە یەک لە نا تۆزی ئەحماکە تۆزێ جوڵێ لەشێ جوڵێنێ ئەوش نایڵە بگاتەوەی کە بێتاقەتیکە چکا ساونا بەڕاستی ئەگەر تۆ زۆر بمێنیتەوە تەواو تەواو جەستە وا شەکەتە بێ ئەسڵەن تاقەتی مەلمەلە بۆ ناکرێ لەبەر تۆ لێ ماندووە بی وتمان ساوناکان زیاتر وڵاتە ئەسکەندەنافەکان لەبەر جەوێکی ساردیانە بەکارێنن وە لە لای خۆشمان وەک تیجاری لێ هاتوو ئێستا من مەلەوانگەیەک بە مەلەوانگەی خۆمان مڵم هەر بڕواکە ڕۆژی وا بۆ ساوناکەمان کێشەی تا بۆ داخرا یان تەرەکەی سووتا هاتۆمە ساونامە ئیش ناگە سەر گەڕاوەتەوە ئەی چاکوزی چاکوزیەکەشمان ئەوەش مەقسەد هەڵێ وەک شێلانێکی ها بزەوە ئاوکەشی گەرمترە ینی گەرمە تەبعەن ئەچێتە 33 34 ساوناش وەک لە سەتا هەفتا هەشتاتر بە پێی مەلەوانگەکان خۆیان بە پێی دینی خۆیان بەرزێکەنەوە هەڵمەکەشمانەوەش بخارەکەی ئیتر ها متعەیەکی کاتی تیادێ یعنی ئەوە نییە تۆ بڵێ وەڵا بەمە عەزەڵاتم زلە بێ یان بەمە وەڵا نەفەسم درێژە بێ هەمانە بۆ نمونە جگەرە کێشە یەتە ناو ساونا هەڵمەکەوە ئەها خۆی بۆ خۆی نەفسیەنم قسە لەگەڵ خۆیان کاڵەچی تەسەوەرەکەی سیەکانم ئەمی پابوویەوە ئەخە تۆ 35 ساڵ جگەرە خۆی بە یەک ساونا جاوا بێ کەس بۆ بچێ بەلای پزیشک هەمووی بابێ لە ساونا لە هەڵمەکەی ئەم ناچارەسەری خۆی کە شتی وانی وەڵا هەناسەم درێژ بوو ئەم شتە نییە کە لێدانی دڵی زیادەکە هەسەکە ئینە ئەینا هەمووی لە ڕێ وەرزشەوەی یعنی وەرزشکردن باشترین من پێتەڵم هەر هاوڵاتێک لەم وڵاتەیە سێشە تەطبیقکە ئیشی بە پزیش نابێ ئەو لاشی باتە دەستخوا یەکەم سیستەمی خواردنی رێک بێ کێشەی ئێمە سیستەمی خواردن بە خۆشمەوە جاری وایە رێک نییە با نەڵێم وەڵا خۆم بڵێن نوخبەم وەرزشکردنی هەبێت لە هەفتەیەکا سێ جار چوار جاریان سی خولەک وەرزشکە ئایا مەلەوانی بێ ئەوە مەلەوانی هیچ کە بێت لە سەعات سەعات و نییە زیاتر لە مەزبەحەکە بێ کەمتر نابێت لەبەرۆ شتی زۆر تایە بەس ئەگەر بچێ لە پارکی ئازادێ مەقسەد سی خولەک ڕاکردنێ بکە یان بۆ منە لە قاعێکی ڕەشاقەیە کێشیشی دانی زۆر هاوڵاتیە لە خۆم قەڵەو وەرزشم بۆ چییە؟ ئێ تۆ چ زەمان هەیە چەوری جگەرە زیادی نەکردبێ خۆ هەموو ئینسانێک هەر من و تۆ ئەگەر ساخیش بین تەندروست بین سا پێنجی جگەرمان چەوری لەسەرە ئەبێ ئەو لیاقەت بێڵیتەوە. ئایا لەبەرەوە تۆ بێ جەستەت ڕێکەی متمانەت بە خۆتە ئیستا من کە وەرزشەکەم متمانەیەکم بە خۆم هەیە یعنی متمانەم بە خۆم هەیە کە وەرزشەکەم کە خواردن تەندروستە ئەگەر خەویشم ڕێک بێ ئیتر من پێت ئەڵێم ئەو لاشی کە گەر خوا دەردێک بنێرێ ئەوە جیاوازە ئەوە شکوری بی بەس ئەگەر تو ئەمەت هەبێ ئەمە قسەی من نییە قسەی ئەو پزیشکانێ کە چەندین سیمینار و خول و دەورات و ئەمانیان بینیوە یعنی لەسەر جەستە ئیشەکە ئەزانێت تۆ لە ڕێ چیەوە کاریگەری خواردن لەسەر هاوڵاتیان چییە کاریگەریەکەی ئەوەیە کە دواجار کە هەزم بوو ئەم خۆراکە و کە کێشە زیادێک ئەگەر زیادیش نەبێت چەوری جگەر دروستەکە لێدانی بۆ دڵت خراپە بۆ شێرپەنجە نەخۆشیانەی کەیسە باون هەموو لە ڕێی خواردنەوەی تۆ دەی شەو خواردن خۆی لەسەری بخۆی خۆراکێ بخۆی ئەبێ سوودی چی بێم خۆراک باشە مامۆستا گۆران مەلەکردن یاخود چوونە ناو ساونا بە گەدەی خاڵیەوە باشە یاخود گەدەت پڕ بێت؟ خۆی مەلەکردن ئەگەر بۆ کەسێک وەرزشەکەی بکا هەر خۆراکێ بخوا خۆی زانێت چۆن ئەیخوات و چەند نەخوا و چەندێک وەرزشەکە ئەو با لایەنی ئەکادیمیەکەی واز لێ بێن ئەو کەسەی کە بڵێن هاوڵاتیەکی ئاساییە پێش ئەوەی کە نیەتی ئەوە بێنە بڵم کاکە من ئەچم بۆ وەرزشێک یان بۆ مەل بەتایبەتی مەلەوانی چونکە مەلەوانی وتم جوڵەیەکی زۆرت هەیە یعنی تۆ ئەگەر مەسافەیەکی 25 مەتر بێ هەر ناچارە بێ بیبڕێ ئەڵێم 25 مەترا بڕم قوتێکی زۆر بەکارێ نەچووکە تەکنیکەکەی باش نییە لیاقێکی زۆر بەکارێنە چکا تەکنیکەکەی ماندووبوونێکی زۆری پێوە دیارە لەبەرەوە ئەکادیمیەکە ناکە ئەمە سەعاتێ پێشەوە باشە خواردنێکی قورس نەخوا مەقسەد چەوری زۆر نەبێ ئەو خۆراگەی خۆ ڕێژەی چەوری زۆر نەبێ ئەتوانێت کاربۆیدات زیاتر بخوا مۆسە شتێ بێ شیرین چۆتەوە کاتێک کە وەرزشی مەلەوانیەکەی ڕێژەی شەکرت دابەزێ بەس نەک تۆ بچی یەک قاپ برنج و شلە بخۆیت بە گۆشتەوە بە چوارنانەوە دوای بیشێ لە مەلەوانگەکە بڵێ مەلاکە گەدە تێکەچ. مامۆستا دوای مەلەوانی خواردنی خۆش زۆر خۆشە لەوەی پرسی دەبێ. ئێستا ویستم باسیەوەکەم تۆ ئەگەر مەلەوانی ئەکەیت ڕێژەیەکی زۆرە سووتێنی باشە ئەو خۆراکی کە پێشتری شوان ڕێژەیەکی زۆر ئەو ئەگە مەلەوانێکی هی لە خۆت هیلاکەی لە کاتی مەلەوان کرد نەک بەزدانیش دوای هەستەکەی حەزێ بە شتی شیرینە ئیتر وەرگو وەکو ڕەمەزان ها شانزە سەعاتەوە بە ڕۆژوو نابی یەکسەر پەنابێ بۆ پاقلاوە و مەغازی شتی شیرین و شەربەت یەکسەر ناگە ئاڵای بە برنجەکە بۆ لەوە ڕێژەی شەکرە دابەزیوە بەوە تەعویزیتەوە بەڵێ منیش ئەڵێم لە کاتی چوا ئەو کاتی کە تۆ خۆراکەکە خۆی دوای ئەو تەعویزی ماسولکەکانیشەی ئەو ماسولکانی کە ماندوو بوون کە لە ڕێ و خۆراکە و تۆ تاویزیتە و حەسەکەی ئارام و مرتاحبی چکا خۆ هەر خۆی مەلەوانی بۆ لایەنی دەرونی زۆر زۆر باشە ئێستا لە وڵاتان من بینیومە زۆرجار ئەوانەی کە خاوەن پێداویستی تایبەتن زۆر جار بە گروپیان بم بۆ مەلەوانگە ینی هەستەکە لە لایەنی کۆمەڵایەتی تۆزێ دوورە ئەچێتە ئەوێ لە مەلەوانیە کۆمەڵایەتی سە من مناڵم لا بووە هاتۆیم ساڵ ناوی نووسیوە هەر زۆر گۆشەگیر بووە زۆر ئیستە سەیرەکەی لەوەتی یەکەم ڕۆژ زۆر بێتاقەت بوو بۆ وەزعەکە دووەم ڕۆژ سێم چوارەم ڕۆژ سەر هاوڕێ بۆ خۆی گرتووە لە ناو تیمەکەیە لە ناو ئەو فێرگە ئیعاز بە یەکتر ئەڵێن ئەڵێ ئەدەی تو وازان بەتوانین خۆ دەڵێ مش خۆ مەڵێمێ بڕواکە نەیەوێرا سەرکا بە ئەمانە گۆشەگیرن بە مۆبایلێک و فڕیاتە سوچێکی چوارچێوەیەکی ماڵەکەیەوە ئەمە کێشەیە جاران وا نەبوو جاران خەڵکێک بوو ئەها مناڵە بوو لە کۆڵانە لە کۆڵانە گەورە بوو تاقێکی باش لیاقێکی باش قوتێکی باش سرعەتێکی باش ئێنێرجیەکی باشی سەرفەکرد ئێستا ئاوای لێ هاتۆ بۆ نمونە هەمووی سیستەمەکەی تێک چووە بە گەورە بچووکمانەوە جا بێ ڕێکی کەینەوە بۆی کاریگەری لەسەرمانەوە بۆ دوا ڕۆژ. باشە مامۆستا گۆران ڕێژەی مانەوەی کەسێک لەناو ئاودا یاخود لە مەلەوانگەکاندا چەنە بەپێی قۆناغەکان مناڵ گەنج و هەروەها پیر؟ تۆ ئەگەر بڵێن لە مناڵەوە ئێمە سەعاتێکمان داناوە بۆ ئەو مناڵانەی کە لە ئاوەکە بەس مەعادل لە ئاوەکان نایانی بۆ مەشقەکە ئێمە مەشقەکە بۆ مەشقە بێ. ئەگەر یاریزانێکیش بێ بۆ نمونە هەر دوو سەعات دوو کیلۆمەتر بۆ کیلۆمەتر یان بۆ سێ کیلۆمەتری بۆ دانێ ئەویش هەر ئیسراحەتەکا بێتە دەرو چونکە مەلەوانی تۆ زۆر لە ناویا بیتەوە ئەخوسێیتەوە بە تایبەتی ئەگەر مەلەوانگە بێت چونکە مەلەوانگە تۆ جاری وایە کلۆری تایە بۆ نمونە خەڵکێکی تریش هاوڵاتی ڕووی تێکە ئەمجا مان ئاوێکی مانەوەی ماوەتەوە ئاوەکە یانی لە چەمانی لەسەری بڕیان شتێک ئەمجا ئاوێک بەڵێن 27 ستانداردە بۆ ئەو کەسێک کە مەشقی تیاکە لە کاتێکی وەکو سەر جەوێکی ئاوە بەس تۆ ئەگەر زۆر زۆر بمێنیتەوە چکا خۆی هەر ئینسان ڕێژەی گەرمی لەشی 37ە با تۆ کە مەشقەکەی ئەمێنیتەوە زۆر ئەم سەر و سەرەکەی ئارەقی شەکەی پیشی نازانێت هەر ئارەقەکەی لە ئاو پێی نازانێت ئەخوسێتەوە لەشت تەواو ماندوو بێ ئەو ئاو زۆر هەڵەمژێت لەشت لەبەرەوە بۆ کەسە یاریزان سەعاتێ بۆ سەعات و نیوە باشە معدل لە ئاوەکە بێ بۆ کەسێکی ئاسایش یعنی بڵێ هاوڵاتیە بێ قە سەعاتێ ناتوانێت لە ئاوا معدل بێ ئەگەر یەکێک بێ بۆ منە تەواو تەواو ڕاهاتوێ لەگەڵ ئاو بۆ منە بێ بە تا هاوڕێکی سەرەکی ئەماوە چونکە ئاوە بێ وەکو هاوڕێ لەگەڵ تەعامولکەی ناوەکو ئەوەی لەگەڵ تەعامولکەی هەر هیلاک دەکا هەم ئەزیەتێ هەم ئەگەر مەلیش بزانین زۆر جار تووشی حاڵەتی خنکانگ دەکا لەبەرە تۆ بە نەرمی بی سەعاتێ باشە بۆ کەسێکی بڵێن وەکو وەرزشکارێک یان سەعات و نیە بۆ کەسێکی ئاسایش دەتوانێت چارەکێک مەلەکە دە دەقە بێ ئیسراحەت کە مەسەد دە دەقە مەلە بکە جا زۆر کەسمانەیە بۆنە پزیشکەکان بۆیان نووسین بۆ چارەسەر مەسە وەکو فەقەراتە ئینزیلاقە سۆفانە ماسولکەیە گرژی ماسولکە زەعیفی ماسولکەیە ئەمانە کێن بۆ لە ئاوەکە ئێمە ڕۆشتنیان پێڵێ مەجموعەی تەمارینێ پێیان ئەڵێن مەسە قاچوالێکە دەستوالێکە ئاوا بڕۆ بەردەوام هەفتەی سێ ڕۆژ بێ باشە ئەگەر مەلێش بزانێ بۆ نوت ئەڵێ لە قوڵایەکە ئەم تەمرینانەکە بووی هەتا قاچی لە ئەرز ببڕێ باشترە لە لەسەر مەلەوانگەکە نەبێت لەسەر کاشی مەلانکە بێتە قوڵایەکە باشترە چونکە ئەم ئێمە تەمرینێترمانەی هەڵوەڕێ ئاوی پێڵێن ئەمانە بۆ کەسانی کە ئەو کێشەی جومگانەیان هەیە مەسەن ئا لە کەمەر بەرەو خوار ئەمانە سوودێکی باشی لێ بین ئەگەر بنە چوو پێک بکەن بە خۆیانەوە بۆی بە مسەیتەری ئەم شتە بکەن یعنی زۆر ئەو زیاتر وەکو پایدەری پاسکیل ئەمە زۆر باشە ئەوش سوودێکی باشە. مامۆستا ئێمە کاتمان نەماوە پرسیاریش زۆرە بەڵام من دوو پرسیارم هەیە یەکەمیان هەمیشە کە باسی مەلەوانگەکان دەکرێت باسی کلۆر ئەکرێت دەوترێت یعنی ئەو سوودە تەندروستیت پێ ناگەێنە و ڕەنگە لە لایەکی تریشەوە زەرەر لێ با لەبری کلۆرێکی زۆر هەیە ئایا ئەمە چۆن کۆنترۆڵ دەکرێت هەر بەڕاستی مەترسی ئەندە هەیە دووەمیش فێربوون بەبێ ئەو ئەدەواتانەی کە هەیە بۆ نمونە لوتەوانە و ئەوی کێکرێتە گوێچکە و عینەک و ئەمانە بێ ئەوە باشتریان بۆەوە بەڵێ ئەوەی کلۆرەکە ئیسا خۆشبەختانە لە بۆی لیژنەی قایم قامێت هەیە و تۆزێک کۆنتترۆل هەیە مەلەوانگەکانیش خۆیان ئەزانن ستاند بڵین بە شێوازێکی ڕێک و پێک کلۆرەکە تێکا مەخسەی سەمە لە مالەوانگەی ئێمە 25 بە دوانزە و نیوە قوڵەکەشی سێ مەترە یەتە دوو مەتر هەتا مەترێک ئەوەی کە لەوێ کلۆرەکەی تێکە ئازانێ ئەم کاتە چەنی پێویستە کلۆرەکە مەسا کیلۆیەکی تێکا کیلۆنیک جا بە filtration ئێمە ئاڵێنە ناو ئاو نەک ئاو فڕی بۆ ناو ئاوەکە ئەوەی باوی ئەوار نەماوە نازانم بڕوا ناکەم سە زۆر مەلەوانگە هەر زۆر زۆر ئیتر هیچ هینەکی نەبێ ئاو فڕیا بۆ سەر ئاوەک ئەی ناچێتە لە فلتەرەکانەوە یەتە نای بە بێ عزیەتی هیچ هاوڵاتێکیش بە ئەمجا کلۆرەکانیش quality باشە وەکو جاران نییە quality باش هەیە مەسە لە ئەوروپا سێ سە دنیا بدە بچوو بۆ تۆ بە یەک تەلەفۆن بە یەک ئیمێڵ بە هەفتەیەک بۆ دێتە دەست کلۆرەکە ئەمانش وەکو کلۆر ترس نەبێ ئەی من هەبە هاوڵاتانیشم وتووە قەژە ڕوتێنێتەوە لەم بیست ئەوە سی ساڵە لە ئاوم سەبا قژ مەرج پێ نەمایە بۆ نمونە ئەگەر تۆ بڵێن هەر لە ناو ئاوە مەعادە لە ئاوە ئەمە وەکو کلۆر ترسیان نەبێ هاوڵاتیان لە هەموو مەلەوانگەکانە تا حدێک هەم ئاوەکانیش باشە هەم کلۆر وەکو سلێمانی تر من قەرار نام چکەم نەوەی ئاگام لێتی چکەم کە سەرۆکی لیژنەکانیان بۆ نە ئەوشی کەس ئەچێتە مەلەوانگە ئیناسم برادەرم و کۆنتاکمانی وەکو ئەوەی کەوت بەم ئەجیزاتانە لوتەوانە بە هیچ شێوەیەک حەز ناکەم هیچ کەس بەکاری بێن تۆ نەفەسێکت پێ ڕێک لەمە ئەیگری بەس دەمەمێنێنە هەنێ من نوێی نەفەسەکە دەگری ئەمە ئەمە واز لێ بێنەوە کولت بەڵام وەکو عینەک و کڵاو من هیوادارم هەموو هاوڵاتیانەکەێتە مەلەوانگە بە عینێکی و کڵاوی لەسەر هەم ئەزێتی چاویشینیا وەکو ئاوەکە زۆر کەس عینەک بەکارنێ گەڵاویش شتێکی باشە بەکاری بێنە چکای ترمە هەر مەلەوانە عالەمەکان خۆیان بەکاریێنن ینی ئەمە شتێکە باشترە مەحاڵ یانی تۆ سەر کە سیارەت پێ خۆ بەس تۆ باشتریان هەر ئاوەڕ لێ ڕاستە ئەوانە وەکو شتێکن کە هەردانراو بۆ وەرزشەکە بە بەکار دەست خۆش بێ زۆر سپاس بۆ گۆران کەمال ڕاهێنەری مەلەوانی کە لەم تەوەرە سپاس زۆر سپاس مەمنون سەلامەت.